هەندرێنێ و دۆگلاس سەربە دەردانی خاڵەکان بەردام و بە یەکسانی یاریەوانیان بە کۆتایانە. لافتە هێشتەی خولی نابی کوردستان لە یاریگانەی هەندرێن لە شاری هەولێر یانەی هەندرێن میوانداری یانەی دۆخی کرد. لێرەکە داردویانە باسێکی مامناوەند بە دیارکەوتن و ئاسیانوەک پێویست نەبوو ئەوەی کە لەیان چاڕوان دەکران نەیانتوانی پێشکەشی بکەن و لە نیوەی یەکەم یاریەکە هەندرێن تا ڕادەیەک باڵادەستی خۆی نواند بوو، بەڵام هێرشەکانی زۆر مەترسیدار نەبوون تاوەکو گۆڵی پێشکەوتن تۆمار بکات. نیوەی یەکەم بە یەکسانی بۆ هەرلایەک بە کۆتا هات. لە نیوەی دووەم یاریەکە یاریزانانی دیۆگم و هەوڵەکیاندا بۆ تۆمارکردنی تەنها تاکە گۆڵێک و دوورنەکەوتنەوە لە نەورۆزی پێشەنگ. هەندرێنیش گەڕایەوە دوا بۆ پارێزگاریکردن لە ئەنجام یاریەکە و یاریەکەش هەر بەبێ گۆڵمایەوە تا کۆتای و هەردووانە تەنها خاڵی یاریەکان وەرگرت. دۆکیش بە 33 خاڵ لە خانەی دووەم مایەوە، هەندرێنیش باشدە خاڵ هەر لە خانەی 11 دێت. فەریقمان زۆر خراپ بوو، باش نەبوو ڕاستی. ئەگەر فەریقمان باش بە دەشیان سێ نقطە بەدەستی خۆمان بینین، بەسەر چەندەش لە دەری مەلعبی خۆمانە نقطەیەک باشترە لە بێ نقطەیی. فەریقمان بڕێکوەستیە لە دەوری عێراق گەمەی دەکەین و لە دەوری کوردستان پێنجشەمە و دووشەمان، و ئەوڕۆژ لەگە فەریق هێندری فەریقێک باش بوو، دیفاعیان زۆر باش بوو. یاریەکە بەباشی بە دەرکەوتن لە جێمی یەکەم بەتایبەت، بەڵام لە جێمی دووەم بەهۆی ترسی یاریزانەکانەوە بۆ هۆی گۆڵمان لێ تۆمار نەکرێ لە سەرەتادا، بەڵام لە هێرشی هەڵگەڕاوەش نەماتوانین سەرکەوتوو بین لە جێمی دووەم. بەڵام یانەی دهۆک یانەیەکی هەرە بەهێزە، بە ڕێی من باشترین یانەیە لە خولی کوردستان، ئەگەرچی لە دووەم سێمیشە، بەڵام هەر باشترین یانەیە خولی کوردستانە. لەبەر ئەوەی دوو تیپی هەیە کە لێکیاندا، ئەویش خولی عێراق و خولی کوردستانە.